سەرۆکانی سێ لیژنەی کۆنگرێسی ویلایەتە یەکگرتوەکان نامەیەکیان ئاڕاستەی مایک پۆمپیۆی وەزیری دەرەوەی وڵاتەکەیان کردووە نیگەرانی خۆیان لەبارەی بە سیاسیکردنی زانیاری هەواڵگری لەبارەی چالاکی ئەتۆمی ئێرانەوە پێڕاگەیاند. ئەوان بە توندی ڕەخنەیان لە ڕاگەنداوەکەی وەزارەتی دەرەوەگرتووە کە راپۆرتە هەواڵگریەکان لەبارەی ئێرانەوە بە سیاسی دەکات. لە نامەیەکی دیکەدا کە هەردوو سیناتۆر بێرنی ساندێرز و کریس ڤان هۆلین بۆ دۆنالد ترامپیان ناردووە، نیگەرانی خۆیان لەبارەی کارنامەی ئیدارەکەیەوە پێڕاگەیاندووە و دەڵێن کردەوە و کارنامەی ئیدارەی کۆشکی سپی لەبارەی ئێرانەوە ئەنجامی پێچەوانەی دەبێت. هەروەک نانسی پیلۆسی سەرۆکی ئەنجومەنی نوێنەران لە لێدوانەکدا ڕاگەیاند ترامپ دەسەڵاتەکانی ڕاگەیاندنی جەنگی نیێ و کۆنگرێس ئەو مافەی پێنەداوە. لە چەند ڕۆژی ڕابردوودا باشکرا دوو ڕای جیاواز لە ناو ئیدارەی کۆشکی سپیدا دەرکەوتووە بۆ چوونی ترامپ سەپاندنی سزای قورسە بەسەر ئێراندا بۆ ئەوەی ملکەتی بکات بۆ دەیالۆگ تا ڕێکەوتن نامەیەکی نوێی لەگەڵ داواژۆ بکات. لە نوێترین لێدوانیشیدا لە کاتی پێشوازی لە سەرۆکی سویسرا جارێکی تر جەختی لەوە کردەوە هیواخوازە ڕۆژێک لەگەڵ ئێرانیەکان کۆبێتەوە و جەنگ لە نێوان دوو وڵاتدا ڕوونەدات. تەنانەت کە سویسرا لە 40 ساڵی ڕابردوودا و لە دوای پچڕانی پەیوەندیەکانی تاران و واشنگتن پارێزەری بەرژەوەندیەکانی ئەمریکا بووە لە ئێران. دەیەوێت پەیامی نوێی ترامپ بۆ دەیالۆگ بگەینێتە ئێرانیەکان. بەڵام جۆن بۆلتۆنی ڕاوێژکاری ئاسایشی نەتەوەی و مایک پۆمپیۆی وەزیری دەرەوە و جارێت کۆشنێری ڕاوێژکاری ترامپ وەکو باڵی ئایدۆلۆژیستی ئیدارەکە زۆر بە ڕاشکاوی بەلای جەنگدا شکاونەتەوە. ئەگەرچی بەرپرسە باڵەکانی هەردوو وڵاتی ئیمارەت و سعودیا ویستیان لێدانی کەشتیەکان لە مێرنشینی فوجەیرە و بۆمبارانی بۆریەکانی نەوت لەلایەن حوسییەکانەوە بەو شێوەیە مانە بکەن کە بەرژەوەندیەکانی ئەمریکای لە ناوچەکەدا خستووەتە مەترسیەوە، بەڵام بەرپرسانی ئەمریکا بەگشتی و دۆنالد ترامپ بەتایبەتی لەو بارەیەوە هیچ بەرپرسارەتیەکیان نەخستەستە ئێران. بەو پێی لەم قۆناغەدا ئەمریکا دەیەوێت لەسەر هەمان سیاسەتی پێشووی بەردەوام بێت بەوەی ئەو وڵاتانە بە ئێران بترسێنێت. لەلایەک بەفرۆشتنی نەوت پێیان سەدان ملیارد دلار قازانج بکات و لەلایەکی تریش بە ناردنی سوپاکەی بۆ خۆنواندن لە خۆرهەڵاتی ناوەڕاستە. جارێکی تر سەرمایەدارەکانی ڕیاز و ئەبوزەبی ناچار بکاتەوە زیاتر پارە بدەن و باشتریش بچنە ژێر هەژمونی زایۆنیستەکان.